سڵاوتان لێ بەڕێزان، من وسام ئەحمەدم، گەڕامەوە لاتان دوای ماوەیەکی زۆر بۆ review ی فیلم و باسکردن لە فیلم و زنجیرە و جار و بارەش کتێب و بابەتە هونەرییەکان. پێش هەموو شتێک داوای لێبوردن دەکەم کە ساڵی ڕابردوو دەتوانم بڵێم لە ناوەڕاستی ساڵ بە دواوە بۆ ماوەیەکی زۆر دابڕام و کەم پۆستم دەکرد و چالاکیم کەم بوو. هۆکارەکەشی هۆکاری سەرەکیەوە بوو کە خەریکی ژنگواستنەوە و ئەو بابەتانە بووم، بۆیە بەهۆی دروستکردنی خان و وەک بڵێن مەشغوڵی ئەو بابەتانە نەمتوانی ڤیدیۆ یوتیوب بکەم و چالاکیم هەبێت. هەوڵ دەدەم ئەم ساڵ ئیشاڵڵا لەگەڵ دەستپێکردنی ساڵی 2024 هەوڵ دەدەم کە چالاکیەکان دەست پێ بکەمەوە، ئەگەر وەکو پێشتریش زۆر بە چالاکی نەبین بەڵام هەوڵ دەدەم جار و بارە ڤیدیۆم هەبێت و تەواو بێدەنگ نەبین و وەک بڵێن جار و بارە چالاکیمان هەبێت و خزمەت بە ئێوە بکەم. ئەمڕۆش لە یەکەم ڤیدیۆ هاتمەوە لاتان بۆ باسکردنی باشترین زنجیرەکان کە لە ساڵی 2023 بینیم. هەرچەندە وەکو باسم کرد لەبەر ئەوەی ئەم ساڵە زۆر مەشغوڵ بووم لە گشت بابەتەکانی هونەری، بۆ نمونە فیلمە، زنجیرەیە، کتێب، هەر بابەتێکم وەک بڵێین خۆی چالاکی و تەنانەت سەیرکردن و خوێندنەوە ئەوانەشم کەم ببوو، هەر بۆیەشە چالاکیەکانی تریشم کەمی کردبوو، زیاتر focus ی ژیانم لەسەر ژیانی تایبەتیم بوو. بۆیەشە لەوانەیە لیستەکە هەموو ئەوانە تێدا نەبن کە بڵێن خەڵک بینیوێتی یاخود زۆربەی ئەو زنجیرە و فیلمانەی تێدا نەبن کە لەوانەیە بەلای خەڵکانێکی زۆرەوە دڵخواز بن، بەڵام ئەو زنجیرانەم کە من لەو ساڵە هەرچۆنێک بێ دەرفەتێکم وەرگرت و بینی من و بەلای منەوە زنجیرە سەرنجڕاکێش بوون، زنجیرەی خۆش بوون. لەوانەیە لەگەڵ لیستی ئێوەدا ئەو بڵێن بە تەواوی نەگونجێن، بەڵام ئەوە لیستی تایبەتی خۆمە و بەپێی ئەوانەی کە بینیومە ئەمانە باشترین بوون بەلای منەوە. هەوڵ دەدەم لە دەیەمەوە دەست پێ بکەم کە بریتە لە وەرزی دووەمی زنجیرەی The Bear. ئەم زنجیرەیە باس لە چێشتخانەیەک دەکات، دەتوان بڵێن چێشتخانەیەک و بە دیاریکراوی چێشتلێنەرێک کە لەم چێشتخانەیە کار دەکات کە وەک بڵێن جۆرە چێشتخانەیەکی کلتوریە لە شارێک لە شارەکانی ئەمریکا. جۆر چێشتخانەیەکە کە زۆر بڵێن بەناوبانگ و زۆر ڕاقی ئەوان نیە، بەعکسەوە زۆر دەتوان بڵێن بێسەروبەرە. باس لە سەرکەشی و بڵێن چالاکی و بابەتەکانی کە لەناو ئەو چێشتخانەیە دەگوزەرێن و ئەو چێشمە چێشتمانەی ڕووبەڕوویان دەبنەوە، بە تایبەتیش لەبەر ئەوەی ئەو کەسێک کە چێشتلێنەرە پێشتر چێشتلێنەرێکی بەناوبانگ بووە، بەڵام بەهۆی ڕووداوێکەوە یاخود بڵێن بەهۆی بابەتێکەوە چێشتخانە و ناوبانگ و شتانی دەست داوە، بۆیە ئێستا وەک بڵێن هەوڵدانێکە بۆ خۆ دروستکردنەوە. زنجیرەکە زنجیرەیەکی سەرنجڕاکێشە بۆ ئەوانەی کە حەز بە زنجیرەی وەک بڵێن مشاوش و ئەوانە دەکەن، زنجیرەیەکی زۆر گونجاوە. زنجیرەیەکە دەتوانم بڵێم حەماسەت پێدات لەگەڵ کارەکتەرەکان، هەرچەندە ئەگەر حەز لە بابەتی قسەکردنی زۆر و ئەو بابەتانە نەکەی لەوانەیە بەلاتەوە خۆش نەبێت، چونکە زنجیرەکە ئەکشن و شتنی هەمووی درامایە، هەمووی باس لە چێشمە چێشمی نێوان ئەوان دەکات، بۆ نمونە برا لەگەڵ برایە، بۆ نمونە کارمەندەکان لەگەڵ چێشتێنەکە، چێشتێنەکە لەگەڵ ئەوانەی کە دێن بۆ چێشتخانەکە، ینی هەمووی بابەتەکانی دەتوان بڵێم زۆربەی پشت کامێراکە، ینی کە ئەوەی بۆ نمونە دەچی بۆ چێشتخانەیەک نازانی کە لە مەتبەخەکە چی دەگوزەرێت و ئەوەی خواردنەکە دروست دەکەن، جا هەمووی باس لەوێ دەکات کە بۆ نمونە چ بێسەروبەریەک و ئەوانەیە. جا وەرزی یەکەمی زۆر سەرنجڕاکێش بوو، بە تایبەتی لە ڕێی تێکەڵکردنی حیوارات و شتەکان. وەرزی دووەمیشی بە هەمان شێوە بەڕاستی سەرنجڕاکێش بوو، وای کرد کە وەک بڵێن مەراق بین تاکو وەرزی سێیەمی بێت کە تا ئێستاش ڕاگەیەنراوە کە بڵاو دەکرێتەوە. لە پلەی نۆیەم زنجیرەی Black Mirror وەرزی شەشەمی دێت. تەبعەن ئەو زنجیرەیە هەرگیز پێم وابێت لەم لیستە دەرناچێت و هەتا هەتایەش لە لیستی باشترین زنجیرەکان کە تا ئێستا بینیومە لە مێژوو لەوانەیە بمێنێتەوە، لەبەر ئەوەی زنجیرەیەکی زۆر زۆر سەرنجڕاکێشە، زنجیرەیەکە کە focus دەخاتە سەر شتە سەرنجڕاکێشەکان، سەر شتە حەساسەکان کە لەوانەیە بە تایبەتی لەگەڵ پێشکەوتنی تەکنۆلۆژیا لە داهاتوودا ڕووبدەن. هەرچەندە ئەم وەرزە تا ئاستێک لە وەرزەکانی پێشتر دەتوانم بڵێم لاوازتر بوو، بەڵام هەندێک لە ئەڵقەکانیشی بەهێز بوون. تەبعەن زنجیرەکە لەبەر ئەوەی هەر ئەڵقەیەکی باس لە بابەتێکی جیاواز دەکات و کارەکتەر و هەموو شتەکانی جیاوازە، بۆیە هەندێک لە ئەڵقەکانی زۆر زۆر بەهێز بوون، هەندێک لە ئەڵقەکانیش دەتوانم بڵێم سادە بوون و دەتوانم بڵێم تا ئاستێک لاوازیش بوون، بەڵام بە گشتی وای کرد کە بڵێن سەرنجڕاکێشی خۆی و بەهێزی خۆی بە تەواوی لەدەست نەدات، تایبەتی ئەو ئەڵقانەی کە بەهێز بوون focus یان دەخستە سەر بابەت و شتە سەرنجڕاکێشەکان. پێم وابێ وای کرد کە بەردەوام بم لەسەر زنجیرەکە و وای کرد کە چێژ و جۆش خۆشم بۆ زنجیرەکە هەر بمێنێت. لە پلەی هەشتەم زنجیرەی Shadow and Bone وەرزی دووەم دێت. تەبعەن review م بۆ وەرزی یەکەمی ئەو زنجیرەیە کردووە لە یوتیوبەکەم بەردەستە کە وابزانم ساڵی 2021 بوو وەرزی یەکەمی هات، یان 21 بوو یان 22 بوو، لەوێ review م بۆی کردووە. ساڵی 2026 وەرزی دووەمی هات و ئەوە بوو ڕاشگەندرا کە وەرزی سێیەمی نییە بەداخەوە نازانم بۆچی بەڵام نێتفلێکس ڕەفزی کردەوە هۆکارەکەشی لەوانەیە لەبەر ئەوە نەبێت کە rating و شتەکانی بڵێن بەرزوانەوە لەبەرەوەی کە بینەرەکانی زۆر نەبوون هەرچەندە لەچە ئەوەی کە سەیری دەکرد هەمویان بەدڵیان بۆ rating ی بەرز بووە بەڵام خۆ نێتفلێکس و ئەوانە وا کار دەکەن ئەگەر تەنانەت rating یش زۆر بێت ئەگەر بڵێن بینەری زۆر نەبێت ئەوان ڕەفزی دەکەنەوە. جا زنجیرەکە باس لە جیهانێکی بڵێن فانتازی دەکات وەکو هاوشێوەی Game of Thrones و ئەوانە باس لەو جیهان دەکات کە لە ڕێی جۆرە بڵێن دووکەڵێکەوە هێرش دەکرێت سەر یاخود بڵێن دڕندەی ناو ئەو جیهانە دڕندە سەرەکیەکە جۆرە دووکەڵێک کە هەر کەسێک بچێتە ناو دووکەڵەکە ئەو دڕندە و شتەکان هێرشی بۆ دەکەن بەڵام لە وەرزی یەکەم دەبینین کە دووکەڵەکە بەرەو فراوان بوون دەچێت بەهۆی خراپەکارە سەرەکیەکە کە پیاوێکە لە وەرزی دووەم پیشان دات کە چۆن ئەوانەی لە دەرەوەن و یاخود پاڵەوانەکان چۆن ڕووبەڕووی ئەو پیاوە دەبنەوە و چۆن بەرامبەر ئەو دووکەڵە بەرگری دەکەن. تەبعەن خۆشم وەرزی دووەمم بەقەد وەرزی یەکەم پێ باش نەبوو بەڵام بە حوکمی ئەوەی هەم کتێبەکانیش مەسەلە پشتەوەی هەم کتێبەکان خۆیان سەرکەوتوو بوون هەمیش زنجیرەکە وەرزی دووەمیشی ئاوا خراپ نەبوو بڵێم هی ئەوە بەرەفت بکرێتەوە زنجیرەیە بوو بەدڵم بوو و پێم وابێ شایانی هەشتەم بوو لەو زنجیرانەی کە بینیم پلەی هەشتەمیان بەدەستهێناوە و وەرزێکی سەرنجڕاکێش بوو حەزم دەکرد کە وەرزی سێیەمیشی هەبێت. لە پلەی حەفتەم زنجیرەی Succession وەرزی چوارەم دێ یاخود زنجیرەی میراتگری وەرزی چوارەم ئەم وەرزەیان دوایین وەرزی بوو ئەوە بوو کە چیرۆکە بە کۆتایی گەیشت یەکێکە لە سەرنجڕاکێشترین زنجیرەکان کە ئێستا بینیبێتم ناڵێم خۆشترین و بڵێن بەدڵترین زنجیرە بەلامەوە بەڵام سەرنجڕاکێشترین بووە زنجیرەیەکی زۆر زۆر سەیر بووە طبعا زنجیرەکە باس لە پیاوێکی دەوڵەمەند دەکات کە چەند منداڵێکی هەیە پیاوەکە خەریکە خەریکە دەمرێت بەڵام پیر بووە باس لەوە دەکات کە کامە لە منداڵەکانی ببم بە میراتگری ئەو جا باس لە چێشمە چێشمی خۆی لەگەڵ منداڵەکانی منداڵەکان نێوان خۆیان و ینی زۆر بابەت هەیە کە باس لەوە دەکات هەمووشی درامایە هەم درامایەکی زۆر قوڵە هەم acting ەکەیان زۆر زۆر بەهێزە تەنانەت ئەوانەی ئەکتەرن لە ئێستادا کە بڵێن Golden Globe ئەوان ڕاگەیەندراون زۆربەیان پاڵێوراون بۆ باشترین ئەکتەرەکانی ساڵ زنجیرەکە خۆی زۆرترین پاڵێوراوی هەیە چەند ساڵەکە وەرزی یەکەم و دووەم و سێیەمیشی هات زۆرترین پاڵێوراوی هەبوو بۆ Golden Globe و ئەوانە و زۆرترینیشی بەدەستهێنا واتە لەوانەی کە لەو لیستێک کە ئێستا باسی دەکەم لەوانەیە ئەویان زۆرترین خەڵاتی بەدەستهێنا بێتە ئەو ئێستا لە ئاستی ئەوەیە کە بڵێم نزیکە لە Game of Thrones و ئەوان لە ڕووی خەڵاتەوە خەڵاتی زۆری بەدەستهێناوە و پاڵاوتنی زۆریشی هەیە و ئەو ساڵیش ئەم وەرزی چوارەمە پاڵاوتنی زۆری هەیە جا چیرۆکەکە لە وەرزی چوارەم بە کۆتایی گەیشت ئەوە بوو کە بینیمان لە کۆتاییدا دەتوانم بڵێم میراتەکە بە چێ گەیشت و یاخود بڵێین کۆتایی چیرۆکە بە کوێ گەیشت چیرۆکە زۆر زۆر سەرنجڕاکێش بوو هاوشێوەی وەرزەکانی تر مەراقی دەکردی تا بگەیت بە دەرەنجامی کۆتایی. لە پلەی شەشەم زنجیرەی مۆسیقایی Daisy Jones and the Six دێت کە ئەم زنجیرەیە خۆی تەنیا یەک وەرزە و لە یەک وەرز تەواو دەبێت واتە دەتوانین بڵێین کورتە زنجیرەیە کتێبیشی هەیە کتێبەکەش خوێندوتەوە یەکێکە لە کتێبە هەرە خۆشەکان کە خوێندبێتمەوە و زنجیرەکەشی بەڕاستی زنجیرەیەکی زۆر زۆر خۆش بوو کە وای کرد بێتە پلەی شەشەم زنجیرەکە باس لە باندێکی مۆسیقایی دەکات لە ساڵی وابزانم پەنجایەکان و شەستەکان ئەو دەورانەیە کاتێک لەگەڵ ئافرەتێک بە ناوی دەیزی یەک دەگرن جا پەیوەندی ئەو دەیزی لەگەڵ گروپی مۆسیقاییەکە پیشان دەدات کە چۆن بەناوبانگ دەبن و مشکلیان ناوبین دروست دەبێت خۆی کارکتەرەکان ڕووبەڕووی چەندان کێشە و گرفت دەبنەوە بڵێن کارکتەری گروپەکە لەگەڵ دەیزی جۆنس ڕووبەڕووی مشکلە دەبنەوە یعنی بەگشت دەتوانم بڵێم باس لە ژیانی ئەوان دەکات لە سەرەتای بەناوبانگبوونەوە تا کۆتاییەکەی کە باندەکە دەتوان بڵێم نامێنێت و بڵێن زنجیرەکەش دەگات بە کۆتاییەکەی لە ئەم زنجیرەیە هەم لە ڕووی مۆسیقای و شتەکانەوە سەرنجڕاکێش بوو کە دەتوان بڵێم گۆرانی و ئەو ئاواتانەی سەرنجڕاکێشە هەمیش گێڕانەوەی چیرۆکەکە گێڕانەوەیەکی زۆر جوانە کە خودی چیرۆکە چیرۆکێکی ڕاستیشە تەنانەت ئەو باندە بوونی هەیە و ئێستا گۆرانیەکانیش لە یوتیوب بەشێکیان بەردەستن. سەرنجڕاکێشە کە دەبینی ئەوان چۆن گەیشتوون بەو پلەیە و لە ماوەیەکی زۆر کەم ناوبانگێکی زۆریان پەیدا کردووە. من خۆم حەزم بە فیلمە بایۆگرافی و زنجیرە بایۆگرافیەکانە بە تایبەتی ئەوانەی کە focus دەخەنە سەر شتێکی جیاواز. ئەوانیش دەتوان بڵێم هاوشێوەی فیلمی ئێڵڤس کە ساڵی پار هات هاوشێوەی ئەو فیلمە جۆرێک لە جیاوازیان پێوە دیارە ینی گێڕانەوەی چیڕۆکی ئەوان تەنیا بڵێن ژیانی ئەوان نییە چێشمە چێشم و گرفتەکانی ژیانیان جۆرێکی جیاوازە و گێڕانەوەکەشی بە شێوازێکی جوان بوو. لە پلەی پێنجەم زنجیرەی The Continental وەرزی یەکەم دێت کە پێم وابێ ئەمەشیان تەنیا کورتە زنجیرە دەبێت تا ئێستا باسی درێژکردنەوەی نییە. ئەم زنجیرەیە بەشێکە لە جیهانی فیلمەکانی جۆن ویک. یانی ئەوانەی فیلمەکانی جۆن ویکیان بینی بێت دەزان ئەم زنجیرەیە باس لە چی دەکات باس لە ڕابردوو پێش فیلمەکانی جۆن ویک دەکات و بە دیاریکراویش باس لە ژیانی گەنجی وینستن سکۆت دەکاتەوە کە لە فیلمەکانی جۆن ویک دەتوانم بڵێم پیر بووە و بەڕێوەبەری هۆتێلی کۆنتینێنتاڵە لەم زنجیرەیە کە خۆی ناوی The Continental واتە باس لە هۆتێلەکە دەکات. وینستن سکات هێشتا گەنجە، لەوێ باس لە ئەو کاتە دەکات کە ڕووبەڕووی سەرکردەی هۆتێلەکە دەبێتەوە، تایبەتیش کاتێک سەرکردەی هۆتێلەکە دژی برای ئەو دەوەستێتەوە، بۆیە لە تۆڵەی براکەی خۆی وەک بڵێن لە پێناو لێسەندنەوەی ئەو دەسەڵاتێک کە بەڕێوەبەری هۆتێلەکە هەیەتی دژی بەڕێوەبەرەکە دەوەستێتەوە تاکو دەگاتە ئەوەی خۆی دەبێت بە بەڕێوەبەری هۆتێلەکە لە کۆتاییەکەی و ئەوە بوو لە جۆن ویکیش بینیومانە کە ئەو بەڕێوەبەری هۆتێلەکەیە. ئەوەی زۆر زۆر سەرنجڕاکێشە لەبارەی ئەو زنجیرەیە ئەوەیە کە وەکو جۆن ویک ئەکشنێکی زۆر زۆر ڕاقی و تایبەتی هەیە یعنی بە تایبەتی لە choreography ئەو بابەتانە کە باس لە ڕابردوو دەکات ئەوەیە جۆن ویک دەبینین ژیانی ئێستامانە باس دەکات بەڵام ئەو تۆزێک ڕابردووە بۆیە باسکردنی ئەوە و پیشاندانی ئەو choreography و ئەکشن و شتە زۆر جوانە شتێکی زۆر سەرنجڕاکێشە لەگەڵ ئەوەشدا چیرۆکەشی زۆر زۆر بەهێز و ناوازەیە بۆیە پێم وابێ ئەمە شاشانی ئەوە بوو کە بێتە پلی پێنجەم و ڕاستە تەنیا سێ ئەڵقە بوو بەڵام سێ ئەڵقەی سەعات و نیوی بوون بۆیە چێژ و جۆش خرۆشێکی زۆری هەبوو یعنی حەزم دەکرد کە بە بەردەوامی سەیر بکەم وەکو ئەوە بوو کە سەیری فیلمێکی دوور درێژی جۆن ویک بکەم. لە پلەی چوارەم زنجیرەی وان پیس بەشی یەکەمی یاخود وەرزی یەکەمی دێت کە live action ی ئەنیمیەکەیە کە بە هەمان شێوەیە بە ناوی وان پیس. بێ باس لێوە بکەم پێم وابێ ئەوانەی سەیری ئەنیمی دەکەن ئەگەر هەموویان نەبن زۆربەیان دەزانن کە وان پیس چییە. وان پیس دەتوان بڵێم یەکێکە لە پڕبینەرترین و باشترین زنجیرە ئەنیمیەکان کە تا ئێستا بەرهەمێنرابێت و ئێستاش بەردەوام بێت لە پەخش و بۆ ئەو ساڵیش ڕاگەیەندرا کە نێتفلێکس بەنیازە کە زنجیرەیەکی live action ی لێ بەرهەم بێنێت ئەوە بوو کە زنجیرەکە پەخش کرا بە پێچەوانی زۆربەی زنجیرە live action ەکان کە بۆ نمونە ئەنیمیە دەکرێتە ڕاستەقینە ئەمەیان سەرکەوتنێکی زۆری هەبوو زۆر زۆرم بەدڵ بوو کە هاوشێوەی ئەنیمیەکە شتەکانی زۆر گواسترابووە ناوەوە یعنی دەتبینی بۆ لە ڕووی visual effect و شتەکانەوە شتێکی بڵێین نامۆ نەبوو لە ڕووی گێڕانەوەی چیرۆکەوە چیرۆکێکی سەرنجڕاکێش بوو بەشێکی سەرنجڕاکێش چیرۆکیان هەڵبژاردە بوو یان بڵێن لە ڕووی کارکتەرەکانەوە کارکتەری ڕەزاگران نەبوون زۆربەی ئەو مشکلانێک کە بۆ منە بینەری ئەنەمی لەگەڵ live action ەکان هەیەی ئەوەیە کە لە ئەنەمی خۆی گرتووە بە کارکتەرێکەوە خۆی گرتووە بە چیرۆکە خۆی گرتووە بە شێوازی کەسایەتیەکە و بەڵام لە live action ەکەوە پیشان نادرێ ئەوە بوو ئەم زنجیرەیە بەعکسەوە زۆر بە جوانی هەم ڕووداوەکان هەم کارکتەرەکان هەم گێڕانەوەی چیرۆکەکە و پێشاندان و بڵین visual effect و شتەکانی زۆر زۆر بە جوانی پێشکەش کران و تێکەڵیش کرابوون لە کۆمیدیایەک کە لە هەمان کاتدا لە زنجیرە ئەنیمیەکەشدا هەبوون. هەرچەندە زنجیرە ئەنیمیەکە بە زمانی یابانی بەڵام ئەمە بە زمانی ئینگلیزی بوو، لەگەڵ ئەوەشدا نەک تێکی نەدابوو بەڵکو دەتوانم بڵێم خۆشتریشی کردبوو کە کۆمیدیایەک و بڵێین تێگەیشتنێکی خۆشتری بە بابەتەکە دابوو. لە پلەی سێیەم زنجیرەی The Last of Us وەرزی یەکەم دێت. عاشقانی game دەزان کە زنجیرەکە باس لە چی دەکات. زنجیرەیەکی زۆر زۆر سەرنجڕاکێشە کە لە یەکێک لە باشترین game ەکان بەرهەم هاتووە کە باس لە سەرکەشی پیاوێک و کچێک دەکات کاتێک لە جیهانێکی وێرانبوودا دەژین جیهانێک کە جۆرێک لە زۆمبی تێدایە تەبعەن ئەم زنجیرەیە من خۆم review ی یەکە بە یەکە بۆ گشت ئەڵقەکانم کردووە لەبەر ئەوەی هەم زنجیرەکە سەرکەوتوو بوو یان لە یەکەم ئەڵقە سەرکەوتنی پێوە دیار بوو هەمیش خەڵکانێکی زۆر چاوەڕێ بوون و لە هەمان کاتدا ئەڵقەکانیشی پێم وابێ لە ڕێی شیکردنەوە باشتر دەتوانرا بگەێنرێن بۆیە ئەڵقە بە ئەڵقە review م بۆی کردووە لە کاتی پەخشەکە پۆستم دەکرد ئێستا لە یوتیوبەکەم بەردەستە ئەم زنجیرەی ئەوەندە سەرنجڕاکێش بوو پێم وابێ دوای ئەوەش چەند زنجیرە هاتن نەیانتوانی ئەو لە سێ یەکەمەکان بینە دەر و ئەوەیە بەلای منەوە سێیەمی گرتووە لە باشترین زنجیرەکان کە لە ساڵی 2023 بینیم. زنجیرەی دووەم وەرزی دووەمی لۆکی. بەڕاستی لۆکی پێم وابێ لە ئێستادا حالیەن ئەگەر لە هەر ئاشقێکی کۆمیک و superhero ئەوانە بپرسی دەڵێ لە ئێستادا حالیەن لۆکی خۆشەویستترین کارکتەری superhero یە کە لە فیلم و زنجیرە پیشان بدرێت. ئەوەی لە وەرزی دووەمی لۆکی بینیمان شتێک بوو کە پێم وابێ لە تەوەقوعاتەکان بەسەر بوو. تەبعەن من خۆم پێم وابێ بۆ لیستی پێشتریش کە ساڵی پار بڵاوم کردەوە لۆکی یەکێک بوو لە باشترین زنجیرەکان بەڵام لە پلەی دووەم نەبوو بەڵکو لە پلە کۆتاییەکان بوو ینی هەشتەم و ئەوانەی نازانم ڕاستی دڵنیانیم بەڵام یەکێک بوو لە باشترین زنجیرەکان کە لەو ساڵە پەخش کرا بەڵام ئەوەی کە ئەو ساڵە بینیمان نەک یەکێک بوو لە باشترین زنجیرەکان پێم وابێ یەکێکە لەوانەی کە لە مێژوو باشترین زنجیرە superhero کان. ئەو کۆتاییەی کە لە زنجیرەکە بینیمان کۆتایەکی زۆر زۆر سەرنجڕاکێش، کۆتاییەکی زۆر زۆر دەتوانم بڵێم هەم خەمبارکەر هەم دڵخۆشکەر، هەم ئەوەی کە وای کرد لە ماوەی یەک وەرزدا و لە ماوەی هەشت ئەڵقەی کە دەتوانم بڵێم هەشت ئەڵقە سەرەتاکانیشی ئەوەندە بڵێن کاریگەریان بەسەرەوە نەبوو، بەڵام کۆتاییەکەی وای کرد لۆکی لە یەکێک لە خراپەکارەکان کە لەوانەیە زۆربەمان ساتێک لە ساتەکان بەتایبەتی ئەوانەی بینەری مارڤڵ و ئەوانن لەوانەیە ساتێک ڕقمان لێ بووبێت لە یەکێک لە خراپترین کارەکتەرەکان و ڕقلێبووترین کارەکتەرەکان بوو بە یەکێک لە خۆشەویسترینەکان ئەگەر خۆشەویسترین کارەکتەری ناو مارڤڵیش نەبێت. پێم وایە ئێستا گەر لە زۆربەی خەڵکی بپرسی دەڵێ ئەویان کارکتەرێکی زۆر زۆر خۆشەویستە، بە تایبەتیش character development گەشەسەندنی کارکتەرەکە زۆر زۆر جوان لەو مەرزە پیشاندرا چۆن وایە کە کارکتەرێکی خراپ بە شێوازێکی ئاوا جوان بکەن بە کارکتەرێک کە زگمان پێی بستێ بگەن بە کارکتەرێک کە هەست بە گەورەی و هەست بە گرنگی بکەین و وەکو پاڵەوانێک بە دەربکەوێت کە زۆر پاڵەوانی ترمان بینیوە کە هەیە بۆ نمونە جیهان ڕزگار کردووە هەیە زەوی ڕزگار کردووە، بەڵام ئەو پێم وابێ هەموو جیهانەکانی ڕزگار کردووە. ئەوەی لە کۆتایی بینیان تێدەگەن کە مەبەستم چییە. پێش ئەوەی باس لە یەکەم بکەم باس لە سێ زنجیرەی تر دەکەم کە هەریەکەیان ڕای تایبەتم لەسەری هەیە بەڵام لەم لیستەدا نین. یەکەمیان کۆتایی Attack on Titan. تەبعەن نارم ئەو کۆتاییە هی ئەوە نەبوو کە لە top ten ەکان بێت، بەڵام بەقەت ئەو دەیانش کە تازە باسم کرد سەرنجڕاکیش نەبوو بەلای منەوە. زۆر زۆر مەراق بووم، یانی حەزم دەکرد وەکو ئەو خەڵکە مەراقی ئەوە بوو کە ئەو ئەڵقەیە ببینم، بەڵام پێم وایە دەکرا زۆر باشتر بێت. پێم وایە کۆتاییەکەی تا ئاستێک نازانم سارد و سوور بوو، تا ئاستێک ئەوە نەبوو کە ئێمە شایەنی بووین. من خۆم پێم وابێ شایانی هەفتە، یعنی کە هەفتی پێدەدەم پێم وابێ کەمترە لەو دەیانەی کە باسم کرد، بەڵام خراپیش نییە. ناڵێم وەکو بڵێن کۆتایی هەندێک زنجیرەی تر یعنی لەبەر دڵ بکەوێت و ئەوانە، بەڵام حەزم دەکرد باشتر بێ. ڕاستگۆیانە بڵێم کۆتاییەکەی کە سەیرم کرد تۆزێک بێهیوایم پێوە هەبوو، چونکە لە وەرزەکانی تر یعنی Attack on Titan دەتوانم بڵێم باشترین ئەنیمی بەلای منەوە. ئێستاش کە ئەو وەرزە پەخش کرا هەر باشترین ئەنیمی بەلای منەوە، بەڵام ئەم بڵێن ئەم وەرزە و ئەم کۆتایی کە هەیبوو نازانم جۆرێک ساردی پێوە بوو، جۆرێک بێمانایی پێوە، بە تایبەتی لە ئامانجی ئێرن و ئەوانە. پێم وایە دەکرا ئامانجەکەی بەهێزتر پیشان بدرێت و کارەکتەرەکان وەک بڵێن جۆرێک لە بەهێزی زیاتریان پێ بدرێت، بە تایبەتی کارەکتەری لیڤای و ئێرن و ئەوانە. زنجیرەیشتر Witcher وەرزی سێیەم کە بێحەد بێ هیوای کردو، هەر بۆیەشە پێم وابێ هێنری کاڤل هەر بۆیە وازی لەو زنجیرەیە هێنا و ئیتر بۆ وەرزی چوارەم ناگەڕێتەوە و بەشدار نابێت، لەبەر ئەوەی لەم وەرزە هەر بە تەواوی تێکیاندا. طبعا The Witcher زنجیرەکە لە وەرزی یەکەمی زۆر زۆر سەرنجڕاکێش بوو. من بەلای خۆمەوە زنجیرەیەکی زۆر سەرکەوتوو بوو وەرزی یەکەم. وەرزی دووەمیشی خراپ نەبوو، دەتوانم بڵێم لەوانەیە هەندێک شت لە وەرزی یەکەمیش باشتر بێت، بەڵام وەرزی سێیەمی دەرەجە سەفر بوو. من خۆم review م بۆ کردووە لە یوتیوبەکەم بەردەستە، دەتوانن بچن سەیری بکەم بۆچی بەلامەوە خراپ بووە، بەڵام بەداخەوە بوو بە یەکێک لەو زنجیرانەی کە سەرەتایەکی جوانی هەبوو، دەستپێکێکی جوانی هەبوو، بەڵام کۆتایەکی زۆر خراپیان پەیدا. زنجیرەی تریش کە پێش ئەو باس لە یەکەمەکە بکەم حەز دەکەم باسی بکەم، زنجیرەی Mandalorian ە وەرزی سێیەم. ئەم زنجیرەیەش زنجیرەیەکە کە لەوەتەی وەرزی یەکەمی هاتووە شایانی سەیرکردن بووە، بەڵام وەک بڵێین خەریکە شتەکانی تۆزێک دووبارە دەبنەوە، خەریکە تۆزێک سارد دەبێتەوە. جیهانی Star Wars یش وایە جیهانێکی حەساسە، ئەگەر زۆر بە گرنگی بڵێن ئیهتیمامی پێ نەدەیت و تایبەت ئیهتیمامی پێ نەدەیت، پێم وابێ هی درێژکردنەوە نییە. ئەگەر درێژ بکرێتەوە بۆ ئەوانەی کە عاشقی Star Wars ئەوانن خۆشە، بەڵام ئەو خۆشیە نییە وەکو فیلمێک ئەوانە. من خۆم کە حەز بەو جیهانە دەکەم و ئەو جیهانم بەدڵە، پێم خۆشە جیهانەکە زیاتر ببینم و دڵم پێی دەکرێتەوە، بەڵام کە دەبینی کارکتەری Mandalorian هەر خەریکی سەرکەشیەکانێتی ئەو جۆرە شتانە، بۆ بڵێ ئەو حەماسەتم بۆی نابێت کە بۆ فیلمێکی تر هەر لە جیهانی Star Wars یان بۆ زنجیرەیەکی تر لە جیهانی Star Wars هەمە. پێم وایە Mandalorian شایانی وەرزی زۆر نەبوو، بەڵکو شایانی بۆ یەک وەرزی کورت بوو، شایانی هەشت ئەڵقە بوو یاخود شایانی دە ئەڵقە بوو یان شایانی فیلمێک بوو، نەک ئاوا درێژ بکرێت. بەڵێ بەرزان با چیتر تاخیرتان نەکەم و باشترین زنجیرەی خۆمتان بۆ ساڵی 2023 پێ بڵێم کە بریتیە لە زنجیرەی Silo وەرزی یەکەم. ئەم زنجیرەیە هەم چیرۆکەکەی هەم گێڕانەوەکەی شتێکی زۆر زۆر عەبقەری و سەرنجڕاکێشە. ئەگەر بە کورتی بۆتان باس بکەم تەبعەن مەجال نەبوو review بۆ بکەم، ئەگەر نا بەڕاستی شایانی review ە. ئەگەر باستان بۆ بکەم کە زنجیرەکە باس لە چی دەکا، باس لە جیهانێک دەکا کە وێران بووە. نا ئەو جیهانە چەند silo یەکان silo ی گەورە وەکو ئەوەی کە بڵێن ئارد و شتی لێ خەزن دەکرێت بەڵام ئەو silo یانە پڕن لە خەڵک وەک بڵێن شوێنێکی داخراوە وەکو بڵێن سزنێکی ژێرزەوی بە شتێکی وە هەمووی بە شێوازێکی دەوران دروست کراوە دەتوانم بڵێم شارێکی کامل لەناو ئەو silo یە 100 200 کەسێک لەناو ئەو silo یە دەژین کەسیان ناتوان بچنە دەرەوە ئەگەر چونکە گەر یەکەشیان بچێتە دەرەوە هەر لە جامەکە دەبینن کە ئەو کەسە دەمرێت. جا چیرۆکە باس لە هەوڵی ئافرەتێک دەکات کە دەتوانم بڵێم جۆرێک لە لێکۆڵەرە هەوڵی ئافرەتێکە کە بزانێت بۆچی هەندێک خەڵک بڕیاریان داوە بچنە دەرەوە و ئایا بەڕاستی ئەوەی لە دەرەوە ڕوودەدات ئایا ئەوانە دەمرن ئایا ئەو خەڵکانە مردوون کە لە دەرەوەن ینی بەگشتی هەوڵ دەدات کە ئەو ڕاستیە بدۆزێتەوە ئایا جیهان دوای ئەو هەموو ساڵە کە ئەوان لەنا ئەو silo ێن ئایا جیهان هێشتا پاک نەبووتەوە هێشتا هی ئەوەیە کە بڵێن خەڵکە نەتوانێت بچێت دەرەوە شتەکە زۆر زۆر سەرنجڕاکێشە ینی حەز دەکەی بزانین مەراق لێرەدا بزانین ئایا بە جدی ئەو جیهانە ئاوایە یان نا بە جدی ئەو جیهانە ژەهراویە حەز دەکەی بچیتە دەرەوە ئایا دوژمنەکان چین خراپەکارەکان چین ئایا چین ڕێگری دەکەن لەوەی کە ئەوان بچنە دەرەوە وەک دەبینی کۆمەڵەیەک هەن کە بە کامێرا چاودێری ناو silo کە دەکەن پێدەچێت ئەوان ئامانجێکیان هەبێ لەوەی لێ نەگەن ئەوان بچنە دەرەوە ئایا ئامانجەکە چییە یعنی کۆمەڵ پرسیاری زۆر زۆر بۆ دروست دەکات و تەنانەت لە کۆتاییەکەش زۆرێک لە پرسیارەکان ڕوون ناکاتەوە بۆ وەرزی دووەم بەجێ دێڵێت کە زۆر زۆر مەراقم و چاوەڕێم کە وەرزی دووەم بڵاو بکرێتەوە. بەڵێ بەڕێزان ئەمە لیستی دە باشترین زنجیرەکانی من بوو کە لە ساڵی 2023 بینیمە پێشنیار دەکەم ئێوەش ببینن وەک باسم کرد مەرج نییە ئەم لیستە بەدڵی ئێوە بێت یاخود ئەو زنجیرەی تێدا بێت کە ئێوە بینیوتانە هۆکارەکەشی ئەوەیە کە یەکەم شت لیست تایبەتی خۆمە دووەمیش من هەموو زنجیرێکم نەبینیوە بە تایبەتی ئەم ساڵە زنجیری زۆر کەمم بینی بابەتی زۆر کەمم سیر کرد بەڵام لەوانەیە کە بینی من ئەوانە باشترین بوون پێشنیار دەکەم ئەوە سیر بکەم پێم وابێ بەپێی ئەو review انێک کە بۆم کردن ئەگەر بە حەزی خۆتان ئەم فیلمانە هەڵبژێرن و ئەم زنجیرانە هەڵبژێرن پێم وابێ چێژیان لێ دەبین و وەکو من حەزیان پێ دەکەم من وسام ئەحمەدم سوپاس.